سڵاو علیکم قوتابی خوێندکارانی ئەزیز سڵاو و ڕەحمەتی خودای گەورە بڕژێ بەسەرتانا ئەمڕۆکە لە خزمەتتانم بۆ شیکارکردنی ڕاهێنانەکانی بابەتی گۆڕینی کاری تێنەپەڕ بۆ کاری تێپەڕ لە ڕاهێنانی یەکەم بسمیلای لێکەین ئەڵێ ئەم کارە تێنەپەڕانی خوارەوە بگۆڕ و بۆ تێپەڕ لە ڕستەدا بەکاریان بهێنە تێپەڕی تێپەڕان لە ڕۆژگارێکی درێژم تێپەڕان بەرەسوری ڕەگی کار کۆ پاشگری ئاند بوویتە کارش تێپەڕ کەوت، دەبتە کەواند، ئەویش بە دەستووری ڕەگی کار، کۆ، پاشگری ئاند بوویتە تێپەر، دەڵێ، وەساکە دیوارەکەی کەواند. سڕایەوە، دەبتە سڕیەوە، ئەو وەرگرتنی بەرامبەرەکەیتی لە تێپەڕدا، دەڵێ، شیرین پەنجەرەکەی سڕیەوە. برژا، دەبتە برژاند، بە دەستووری قەدی چاوگ، کۆ، پاشگری ئاند بوویتە تێپەر، دەڵێن، بەهار گۆشتەکەی برژاند. خەوت، دەبتە خەواند، بە دەستووری ڕەگی کار کۆ پاشگری ئاند دەبتە تێپەڕ، دەڵێت دایکە منداڵەکەی خەواند. چوو دەبتە چواند، دەڵێ یاریزانەکە گۆڵێکی چواند. چواند بە دەستووری قەدی چاوگ لەگەڵ پاشگری ئاند بوویتە تێپەڕ. ڕاهێنانی دووەم دەڵێ بە چەند ڕێگا دەتوانی کاری تێنەپەڕ بگۆڕین بۆ تێپەڕ؟ بە نموونەوە بیاننووسە. ئەمەش لە وەڵام دەڵێین بە چوار ڕێگا. کاری تێنەپەڕ دەگۆڕین بۆ کاری تێپەڕ. ڕێگەی یەکەم دەڵێ قەدی چاو کۆ پاژەر بۆ منە سووتاند. ڕێگەی دووەم دەڵێ ڕەگی کاری لەگەڵ پاشگری ئاند دەڵێن مراند. ڕێگەی سێیەم دەڵێن کاری یاریدەر لەگەڵ دەنگە سروشتانی لەگەڵ پاشگری ئاندن بۆ منە دەڵێن دەهێنێتە ڕووخاندن ئەو بۆ نمونەیە ببورن دەهێنێتە قیژاندن. ئەوە دەهێنێتە قیژاندن چوارەم دەڵێ وەرگرتنی چاوگە بەرامبەرەکەی لە تێپەڕدا بۆ نمونە گۆڕا دەبتە گۆڕین ئەوە ڕاهێنانی دووەم بوو ڕاهێنانی سێ دڵ وەڵامی ڕاست هەڵبژێرە بە چەند ڕێگە کاری تێنەپەڕ دەگۆڕین بۆ تێپەڕ تاز باسمە گوتمان بە چار ڕێگا خاڵی دووەم دەڵێت چاوگی ڕژاندن بە چ ڕێگەیەک کراوە بە تێپەڕ؟ ڕەگی کار کۆئاندن، قەدی چاوگ کۆئاندن، چاوگی تێنەپەڕ کۆئاندن یاخود هیچیان؟ قوتابیانی بەڕێز ئەمەش دەڵێین قەدی چاوگ لەگەڵ ئاندن. سێیەم دەڵێت دەنگە سروشتەکان چۆن دەکرێن بە تێپەڕ؟ بەهۆی ئاندنەوە، بەهۆی کاری یاریدەر یاخود بەهۆی کاری یاریدەر کۆئاندنەوە یانیش هیچیان؟ تەبعەن وەڵامی هیچیان ڕاستە قوتابیانی بەڕێز. بۆچی هیچیان ڕاستە؟ ئەوە دەڵێت تەنها ئاندنی لۆ زیاد کەین یانی لۆم لە دەنگە سروشتەکان دەبتە قیژاندن قیژە دەبتە قیژاندن ئایا ڕاست بۆ تێپەڕ نەخێر ئەو وەڵام دەستە دەرەوە با دەڵێ بەهۆی کار یاری دەراتە بەس کار یاری لۆ زیاد دەڵێ دەهێنێتە قیژە ئەوەش نابی لۆچکە پاشگری ئاردنەکەی لەگەڵدا نییە ئەو وەڵامەش دەبتە وەڵامێکی هەڵە سێیەم دەڵێ بەهۆی کاری یاریدەر لەگەڵ ئاندنی ئەوەش هەڵەیە بۆچی یانی بەس کاری یاریدەر لەگەڵ ئاندنەکە دەبیتە چ دەبتە کارێکی تێپەڕ وە نییە دەبایە لەو نێوانە لەو نێوانە بینووسیبا کاری یاریدەر دەنگە سروشتی ئەوجا ئاندن ئەوجا دەبە وەڵامی ڕاست بەڵام لێردا دەنگە سروشتەکەی نەنووسیە بۆیە ئەو وەڵامەش دەبتە وەڵامێکی هەڵە لە وەڵام دەڵێن هیچیان چوارەم، دەڵێت لە ڕستەی کارەساتەکە مرۆڤەکەی هێنایە قیژاندن، هێنایە قیژاندن دەبێت بە چی؟ کاری تێنەپەڕ، کاری تێپەڕ، کاریاردەر یاخود هەموویان. ئا هێنایە قیژاندن، هێنایەمان هەیە لە پاشی قیژاندنمان هەیە، بەخۆی بە دەستووری کاری یاریدەر لەگەڵ دەنگی سروشتی لەگەڵ پاشگری ئاندن دروست بووە، دەبێتە کارێکی تێپەڕ، کەواتە وەڵامی بە وەڵامێکی ڕاست و دروستە. پێنجەمین و کۆتایی دەڵێت لە ڕستەی منداڵەکەم دەخەواند، کاری ڕستەکە چییە؟ ڕابردووی بەردەوامی تێنەپەڕە، ڕابردووی تێنەپەڕە یاخود ڕابردووی بەردەوامی تێپەڕ یانیش ڕانەبردووی تێنەپەڕە. منداڵەکەم دەخەواند، بیکە نەرێ، دەڵێ منداڵەکەم نەدەخەواند. ئەها بە چ نەرێ دەکرێ؟ نەدەخەواند، نەدەخەواند. بەنەی نەرێ کرا. مادەم بەنەی نەرێ کرا کەواتە ئەوە ڕابردووە، یەکەم سەر وەڵامە دەستە دەرەوە. هەروەها دەی لەگەڵدا هەیە کەواتە ڕابردووی بەردەوامە ئەو وەڵامەش دەستە دەرەوە دەمێت وەڵامی ئەلیف و با یاڵە دەخەوان دەڵێت دەمان خەوان دەتان خەوان دەیان خەوان مانوتانیان وەردەگرێت بڵێ کەواتە ڕابردووی بەردەوامی تێپەڕا ڕاهێنانی چوارەم و ڕاهێنانێکی تر لەم بابەتە دەڵێ کاری ئەم ڕستانە لە تێنەپەڕەوە بگۆڕە بۆ تێپەڕ دەڵێ شوشەی پەنجەرەکە شکا بیگۆڕی لە بۆ تێپەڕ کارەکە دەتە شوشەی پەنجەرەکەی شکاند ڕستوری قەری چاوک و پاشگری ئاند بووە تێپەڕ منداڵەکە خەوت دەڵێ منداڵەکەم خەواند ڕستوری ڕەگی کار کۆ پاشگری ئاند بۆ تێپەڕ سێم دەڵێ کتێبەکەم پێدەگات بیگۆڕی لە بۆ تێپەڕ دەڵێن کتێبەکەی پێدەگەیەنم باشە دەگەیەنم ئەوە ببورن بووە کارێش تێپەڕ ئای کوپەکەی. ئاوی کوپەکە ڕژا دەبتە چ؟ دەبتە ئاوی کوپەکەی ڕژان یان دەتوانین بڵێن چ؟ ئاوی کوپەکەی ڕشت. دەتوانی بە هەردوو کار وەڵام بدەیە. ئەویان بە دەستوری قەدی چاوگ کۆ پاشگر ئان بووە تێپەڕ، ئەویان وەرگرتنی بەرامبەرەکەی لە تێپەڕدا. ڕاهێنانی پێنجەم دەڵێ هێڵ بەژێر داهاتووەکان شی بکەوە، خاڵی یەکەم دەڵێ پێشمەرگەی کوردستان لەشکری دوژمنی بەزاند، دێن شی دەکەنەوە دەڵێن لەشکر، لەشکر ها لەشکری دوژمن ئەوە بریتیە لە گرێی ناوی لەشکر دەڵێن ناوە تاک ناسراوە هەروەها دیارخراوە لە بەرەی کەوتە پێشی ئامرازی دانەپاڵی ی ئامرازی دانەپاڵە، دوژمن دەڵێن ناوە تاکە هەروەها نەناسراوە دیارخەرە لە بەرەی کەوتە دوای ئامرازی دانەپاڵی ی. لەشکری دوژمن دەڵێن گرێی ناوی ئەرکەی بریتیە لە بەرکاربوون بۆ دەڵێن پێشمەرگەی کوردستان لەشکری دوژمنی بەزاند پێشمەرگەی کوردستان چی بەزاند لەشکری دوژمن لەشکری دوژمن دەبتە وەڵامەکە وەڵامەکەش گوتمان ها لە کاری تێپەڕ و تێنەپەڕ باسمان کرد وەڵامەکە دەبتە وەڵامەکە دەبتە بەرکار ی ئەو یە مەبەستیتی ئەو یە چیە؟ ئەو یە جێناوی لکاو بۆ کەسی سێیەمی تاک بۆ بکەر دەگەڕێتەوە. مەبەست لێی چیە؟ ئەو یە ئەو جێناوە لکاوە لە بۆ ئەو گرێ ناویە دەگەڕێتەوە کە گرێ ناویەکە ئەرچی بریتیە لە بکەر. بەزاند دەڵێ کاری ڕابردووی نزیکە هەروەها تێپەڕە لە بری لە چاوگی بەزاندن هاتی بەس نونەکەمان لێ لادایە. دووەم، دەڵێ کارەساتەکە منداڵەکەی هێنایە قیژاندن، هێنایە قیژاندن چیە؟ هێنایەوە کاری یاریدەرە، قیژاندن چاوگی تێنەپەڕیە، بەخۆی قیژاندن ئەوە چاوگێکی تێنەپەڕە ئاگادار بە، هێنایە قیژاندن کاری ڕابردووی نزیکە هەروەها تێپەڕە، بۆچی؟ چونکە لە بڕێ کاری یاریدەری هێنای لەگەڵدا بەکارهاتووە. لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە، کە پرسیار فکرەکانی ناو کتێب هەروەها پرسیار فکرەکانی خۆمانە دامانڕشتووە لە کۆتایشدا وەڵامی نمونەیمان داناوە توانی سوودی لێ ببینیت تا بابەتێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن سلام علیکم و رحمة اللە و برکاته.